نبوونی هەڵی سینەما لە کارگوی فیلم سازان و نەرمەندان ناچاردەکان نمایشکردنی فیلمەکانیان ببنە کتێبخانە و ناوەندە ڕۆشنبیریەکان. هونەرمەندان و بینەرانی فیلمە سینەماییەکانیش دروستکردنی هەڵێکی سینەمایی لە شارەکە بەپێویست دەزانن. بەهۆی نەبوونی هۆڵی سینەما لە کەرکووک، ناچار فیلمسازان و هونەرمەندانی بواری فیلمسازی بۆ نمایشکردنی بەرهەمەکانیان لە شارەکەدا پەناه بۆ ناوەندە ڕۆشنبیریەکان دەبن و لەو ناوەندانەدا نمایشی دەکەن. فیلمی شەوی حیساب کە لە ڕۆمانی شاری مۆسیقارا سپیەکانی ڕۆماننووس بەختیار عەلیەوە وەرگیراوە لە ناوەندی ڕۆشنبیری ئەندێشە نمایشکرا. ئەگەر بم جاری بای حاکمەکانی دادگای شاریەوە عادلانە تر حوکمی دەدەن، ئەچوومە لای ئەوان تاوەکو فیلمەکە باستەتاوانەکانی ڕژێمی بەعسی لە ناوچوو دەکات دەرهاق بەگەلی کورد. دەرهێنەرەکەشی بەم جۆرە باسی لێوە دەکات. ئەو بەشەی من کردمە بە فلم شەوی حیساب بناوی لە ناو کتێبەکەی تقریبان 40 سەفحە بێ، بەڵام لێرە و لەوێش هەندێ کەسایەتەکانم تعریف کردووە بابەتی فلیمەکەم. نەختێ وردەوردە باس کردووە کە مۆسیقا و ئەزوایی مۆسیقا با بڵێن مەسەلەیەکی ڕئیسی لەم فلیمە. بەڕاستی ئەمە ئاوردانەوەیەکی فەلسەفی ئەدەبیە لە ڕووداوی ئەنفال و زیندە بەساڵکردنی خەڵکی وڵاتی ئێمە کوردستان بە سەدا هەزار بەرە و جنوبی عێراق کە براوە. نام فلیمم ناردووە بۆ گەورەترین فستیڤاڵی ئاشتی جیهانی لە بەریتانیا. خۆم ناردە بە لە بەریتانیا و لە ئیتالیا. تەنیا فلیمێکە بە ناوی عێراقەوە پێشکەش کراوە. ئامانجی ئێمە لەو فیلمە ئەوەیە کە خطابێکمان هەیە کە بیگەێنین، ئەوویشەوەیە کە ئێمە بتوانین لە ڕێگای سینەماوە کللتوری خۆمان بە خەڵک بناسیین، بە جییان بناسیین. شەرت نیە تۆ تەنها بە قسە بتوانین خۆت بگەێنی بە خەڵکو بڵێ ئەمفالمان هەیە و ئێمە تووشی کۆمەڵێک کارە سات بووین و ئێمە نەتەوەی چین و بوومان هەیە لە سەرعزە. ئێمە لە ڕێگای ئەم فیلمەوە توانیمان خۆمان بە چەند وڵاتیشی دنیا بناسیین و ئەم کارە ساتی ئەمفال بە چەند وڵاتیشی دنیا بناسیین و خەڵکێکی زۆر لە ڕێگای ئەم فیلمەوە بزانێت کە ئەمفالچی و کورچێ و کورد بەباشی بناسێ. هونەرمەندان و بینەرانی ئەو فیلمەش لەگەڵ ئەوەی بە گرنگیەوە باسە نمایشکردنی فیلمەکە و ئەو جۆرە فیلمانە دەکەن، هەروەکبوونی هۆڵی سینەماش لە شارەکە بە پێویست دەزانن بۆ پێشکەوتنی بواری هونەری و سینەما. نمایشکردنی ئەم جۆرە فیلمانە لە هەر ئانووساتێکا بێ جێی بایە خۆ گرنگی خۆی هەیە و لەلایەکی ترشەوە گرنگیدانە بە بواری سینەما. بەداخەوەمە لە شاری کەرکووکە هیچ هۆڵێکی سینەما نییە کە هۆڵێک بێتابێت بە نمایشکردنی سینەما. بۆیە لێرە لەم شوێنە لەم قاوەخانەیە ئەم فیلمە جوانە نمایشەکرێ. بێگومان ئەگەر ئەم فیلمە فیلمی شەوی حیساب ئەگەر لە هۆڵێکی جوان و شایستە، ینی هۆڵێک کە تایبەت بێ بە هۆڵی سینەما نمایشکرایە، زۆر زۆر لایانی هونەری و لایانی بینەریشەوە زیاتر گرنگی و بایەخی خۆی هەبوو. باسی سینەما بکەین لە شاری کەرکووک، ئێمە ئەمە ئەتوانین بڵین سینەما لە هەموو کوردستانایە بە شێوەیەکی مام ناواندا هۆڵمان پێویستە بە حەقەت، یعنی ئەبێ هۆڵی سینەمامان هەبێ وەلەو هەمانە ئێستا لە شارەکان تری کوردستان. بەڵام وەکو کەرکووک باوەڕ ناکەم ئەگەر ئێرە باسکەیت ئەمە شتێکی بچووک ئەگەر لە ڕووی سینەماوە باسکەین. ڕووی سینەما خۆ دەزانی شوێنێکی گەورە و فراوانی پێویستە کە پێی بڵێ سینەما. فیلمی شەوی حیساب بە شێوازێکی سینەمایی بەرز هەموو ئەو تاوانانی بەعسیەکان بەرامبەر بەگەلی کورد لە ئەنفال و شاڵاو و ڕەشەکوژی و زیندان و ماڵوێرانی بەرجەستە دەکات و وەکو بەڵگەنامەیەکی مێژووی پێشکەشی بینەرانی دەکات. کاتی فیلمەکەش 90 دەقیقە و ژمارەیەک لە ئەکتەر و هونەرمەندانی کەرکووک تێیدا بەشداریان کردووە. یوسف مراد، کەناڵی ئاسمانی، کەرکووک.